بلام سیویچی آب که هندک وقت عرضم کردن هندک کامنتم دید که زور دوستو هاری خومن هل جروی که نسیویان لفیسبوک دا باسیب که سیویچی آب تقریبا همو سالک لراغه نکانی هریم کردستان تا زور باس کرده و دی چومانه شتی زوری لسر کتره و سیویچی آب سیویچی آب من اوی خون دیو من برلوی که لکردستان پسمه داره من با سیویچی آب لکردستان بوم لکویه بوم اوی که خون دیتم بچه اوی خون نندید نه قد حزبی دموکرات باسید که نه هیچ کاتگ له هیچ جگه اک بنو سویت حد باسی یک روژیان که سیویچی آب اوی که لتلفیزیون کم باسیده کن همو تن دیزانن من باسی نه کم آو همو تن دزانن چی بو بلام اوی که باسی نک راو نازانن زیادتر لحوتوی اکبر لسیویچی آب هیزه چی 2000 کسی کماری اسلامی سپای پاستاران اما اگه در کرین که جلو برجی کردیان بود درویون و لباشماخ و لچون شوانی دی که خریکن نزیگ دبنه و لسنور لسنوری باشماخ نزیگ دبنه و بو بشو من او روژم دقیق سیر نکر بزنم چو روژه که 25 بو 25 مانگ بو یا 24 بو یا به هر حال اگر حالا بمبورن رنگ دو سی روژ اولا اولا بی پیامیان به ایمه دا کتیان که او پاسدارانه خریکن نزیگ دبنه و لسنور و 200 سیاره گوریان پیه که موشکی لسره کاتیوشای لسره توپو که راجمه پیدلن لولا خونپاره و چیو چیه چچی قرصه و نزیکی سی و چند سیاره گوریشان هنه با قفص بو قفص که عرصان دکن با چی بو اوانه انکه هنه پیکک للای مرحوم امام جلال و زور بد زیهات لای حزبی دموکرات او کات حزبی دموکرات هر دو پیک او بون هاتن لان که اما پیشمان بو نجیراون پیشمان بو نجیراون خریکن دین بو سر تانو لی تان دنوب تان بن لبیر خود تان دابن مرحوم امام جلال لو برو لگل ایرانی کان بو نکرابو که بلن نارون و یا چی فرمون برون و سازابون که اوام تسن لیب دن دو او چکو چولا با قیمتی اوی که حزبی دموکرات لبی حل دقنینیون لنایوان دبین او چکو چولش بو ایمه دبه و یک چیتی نشتمانی دبید بلان مام زلال او ایتی ده هبو که با کردی روشالاتش نبه لبیم چیه ویستی فیل ده ایران کم که به حزبی دموکراتی کود حزبی دموکرات همو خلچی خوی راجوست بو هولیر هولیرش طبعا او کاتر به چیتی نشتمانی بو بو بردرگه یو این زیاده لدو هزار و پین صد جنو من دال و پیش مرگو خلچی دی کش لهولیر معنه و روزی دوای او آن بشو داخل بون بشو کاربان لسلیمانی کجان دو بنو سلیمانی دا بین کز نیان بینه لهر شوان اگدشون کاربان دا کجا واس پاس سپای پاسداران بجلی کردیه و بجلی کردیه و وکو کردی باشور بچه چی قرسو سوکا و چندین فرمانده گوری سربازشیان لگل بو آن هاتن که هاتن تو بارانه چی قرسو چر لحوتو یک پیش سیوی چی آب توی یه هج روش پیش او دستی پی کرد تو بارانی چی یک جار زور که هندگ لوینکانی شیماوا که برنگ بلام لبینی دو چرکه دا زیادتر ل صد توپو خونپارو موشک لناو چکانی حزبی دموکرات دا کود طبعا سپای پاستانان بسر حواری خالی دا کود بو هرچی لی دا سوتان دیو اوی کرد کسی تی دا نبو که کس او بی بوی هیچ کس شهید نبو کردی چی پیرج نی چی کردی باشوری گندی که لخوار او بو مشکی که علم الله که بو جای لذت دار شبه سپای پاسداران بیانیه چی ده سپای پاسداران ایران کتی هزکانی ایما و پشتیوانی هزکانی کردی عراق چون سر بنکو بارگا کانی حزبی منحلی دموکرات و هشتابو نواد لصدیان لناو بردو هشتابو لنواد لصدیان لناو بردو کسی جلنا و نشو بو آمار و اجمیر چند همین ادروز دو همین ادروز بو طبعا او دمی حکومتی صدام لولا ها بو بدوی او داشار نیوان یکی تو پارتی که بو بو هیزو جبخانه که ایران دا بوی و سپای پاسدارانش که هات اوانه هاتن
بۆسەر بنکەکانی پارتی. چون بۆسەر بنکەکانی پارتی و شتێکە کە من بە چای خۆم دیوم قەتیشی لەبیر ناکەم. پێم خۆش ئەگەر کەسێک ئەندامانی بەڕێزێکێتی نیشتمانی کە من قزمی خۆمی تێدا بوو لەو شەڕەدا وانییە بێم بۆمنی بێنن بڵەن وانە. ئەوانە هاتن بڵەن ئەمە دموکراتان تەحویل دەدەین بۆ قیمەتە ئێوەش بۆ پارتی یارمەتیمان بدەن. پارتیش چوو سیویەکی ئاپ لە ڕۆژی سیویەکی ئاپدا کە پارتی لە شکان بوو هێزی ئێران لێیدا هەم بە تۆپ لێیان دەدان هەم بزیلی کوردیەوە سوپای پاسداران شاری دەکرد شاری بۆ دەکرد بۆی کە باڵانسی هێز بگۆڕن سوپای پاسداران هاتن زۆر باش هاتن و تەبعاً پارتی دەشکا ئەگەر لە بەرامبەر ئێراندا شکابا دەشکا و لە بەرامبەر ئێراندا شکابا لە ڕاستیدا هەرێمی کوردستان دەبووە جێ پێی کۆماری ئیسلامی ڕەنگە تا ئێستاشی لەگەڵ بێ دەبوو بە پێگەی کۆماری ئیسلامی بە هەولێرەوە تا دەهۆکش لەبەرەوەی قەرارەوە بڕۆنە پێش پارتی چوون سوپای عێراقیان هێنا سوپای حکومەتی بەعسی سەددامیان هێنا ئەمریکایەکان ئەو کات چاودێری مەوزوعەکە بوون تەبعاً ئەمریکایەکان قانونێکیان هەبوو کە کوتبوویان ئەگەر ئەوان لە ژێر مەداردا بوون ئەگەر هێزی عێراقی بجووڵێ لە قوشتەپە بەولاوە فڕۆکی ئەمریکایی لێ دەدەن هێزی ئەمریکایان کوت هێزی ئەمریکایی بەڵگەیان پێشاندان کە سوپای پاسدارانە دێت سوپای پاسداران هێزێکی دەرەکیە دێت و بۆ زۆر مەوزوعێکی ئاسایی ئێمەش دەچین ئەوان دێنین کە نەتوانن ئەو باڵانسی هێزە تێک نەچێت ئەمریکایەکان کشانەوە کوتیان مادام ئەوە ئێمە چاوی لێ دەکەین بالیان دەن هێزی عێراقی هات وەزعەکە گۆڕا ئەو هێزە شکاکە هێرشی کردبوو و دیسمان دوای یەکێتی نیشتمانی تاسە ئیران بەند ڕۆیشت و دوای دیسان هەر سوپای پاسداران لەگەڵی هاتەوە شەڕان کرد و دیسان لەوێدا مۆزوعی کە بۆ سوپای پاسداران گرنگ بوو ئەوە بوو کە بڵێ ئێمە هەتا دێگەڵە دەگرینەوە حزبی دموکرات هەم لە دێگەڵە پێگەی هەبوو و هەیە هەم لە کۆیە یعنی ناوچەکانی ژێر دەستی حزبی دموکرات دەبێ بە یەکێتی نیشتمانی بێ ئەوە بەویستی سوپای پاسداران شەڕەکە درێژەی کێشە هەتا قشتەپە ببورن هەتا دێگەڵە لە دێگەڵە کۆتایی پێهات یعنی تا ئەو شوێنانە کە بەدەست حزبی دموکراتەوەیە هیچ کات من لە ڕاگەیاندنی باشووری کوردستان بە یەکێتی و بە پارتیەوە ئەو بەشەم نەدید و حزبی دموکرات هیچ باسی نەکرد ئەو کات لەوەی زیاتر ئەوە شتان بۆ باس بکەم من شاهیدی مەوزوعێک بووم کە ئەو کات عیزەتدووری ئی سەددام حوسێن کە زۆر ئەوەی هەبوو و شمال تەقریبەن بەدەستی ئەوە بوو عیزەتدووری پێکێکی نات بۆ لای سەرکردایەتی حزبی دموکرات کە رادیۆیان هەبوو لە کەرکووک رادیۆکەیان دەرکردبوون لە کۆیە مەجبور چوبوون لە کەرکووک و رادیۆیان کردبووە ئەو مخابراتی بەعس بە حزبی دموکراتی کوت ئێمە تانکی شتان دەدەینێ هێزی شتان دەدەینێ چیتان دەوێتان دەینێ بڕۆن دیفاع بکەن لە کۆیە کە ئێوە لێین ئێمە وە حکومەتی عێراق هەموو پشتیوانیەکتان لێ دەکەین کە ئەو کات سەرکردایەتی حزبی دموکرات وا ساخ بوونەوە کە بڵەن نا ئێمە هیچ پشتیوانێکی زبەخانەمان ناوێ هیچمان ناوێ ئێوە وەکو ئەوەی کە ئەوە هێزی وڵاتێکی دەرەکی هاتووە لە ئێمەدەدا ئێوە محکومیان بکەن بۆ ڕێکخراونەتەوەی گەرچۆکان کە واشیان کرد ئەو کات تارەق عەزیز وان ئەوان محکوم کرد وەک هاتنە ژووری هێزی ئێران بۆ 200 زیاتر لە 200 کیلۆمەتری نێو خاچی عێراقەوە کە دیارە ئەو هێزیان بە جلوبەرگی کوردیەوە هێنابوو ئەو مۆزوعانە قەت باز نەکرا هەموو کەس دەڵێ ڕۆژی سیویەکی ئاپ کرد لە هەموو جگایەک باسکراوە سیویەکی ئاپ چ بوو و ئەوەی باسکراوە ئێمە ناسمەوە سەر ئەو شتانی کە باسکراوە وەک هەمیشە کوتمان فۆکوسی ئێمە لەسەر ئێرانە زۆر کەس پێی ناخۆشی ئێمە لەسەر ئێران قسە دەکەین باشتر وا بوو داوا لە ئێمە نەکەن کە باسی سیویەکی ئاپ بکەین من پێم خۆش نەبوو ئەو باسە بکەم بەڵام ئەوە بەرگێک بوو لە مێژوو کە ئەگەر سەری گرت با ئەوەی کە کۆماری ئیسلامی دەیویست خەباتی پارچەیەک لە کوردستان بە تەواوی لە نێو دەچوو ڕۆژهەڵاتی کوردستان خەباتەکەی لە نێو دەچوو تەنانەت ڕەنگە باوەڕ نەکەن قەفەسیان هێنابوو قەفەسیان هێنابوو کە بڵەن تێکۆشەرانی دموکراتی تێدەکەن دەیبنەوە بە شارەکاندا دەیانگێڕن خەڵک بیانبینن دەیانکەینە پەند ئەوانان بەرنامە هەبوو بەخۆشیەوە زۆر کەسی خەڵکی کۆیە زۆر بوێرانە هاتن پشتیوانیان کرد دەرگای ماڵەکانی خۆیان کردەوە لەسەر بنەماڵەکانی دموکرات خەڵکی تەقتەق هەر ئاوە و بەشێک لە خەڵکی سلێمانیش هەروە پشتیوانەیەکی زۆر لە دموکراتەکان کرا تێکۆشەرانی دموکرات و
بو هميشه برجيدا لو پيلانا گوريك كوماري اسلامي بو تگداني خباتي پارچيگ لكردستان نابيو او ديديك زاويك بولا مسئله سويچي اپ كه هيچ كات باسي نكراوا كه چون رويدا چون گيشت سويچي اپ پيشتر چ رويداوا ايوا پرسيار كن همو كاتيك لو تلفزيون يعني كبلاي ده كانوا پرسيار اللي كان بلان روجا كاني پيش سويچي اپ تم بو باس كن كه چ بو هيراني هيزي در چي بو دفاع لخوت لالان هر هيزي كيو بكاري كي باجني بلان پيوسته همو راستي كان او جوري كه هن بزانن وەك عەرزمان کردن لەبەر ئەو شەرمەی کە لە کۆماری ئیسلامی هەیە هێزەکانی باشووری کوردستان قەدەوە هەم باز نەکردووە. سپاسان دەکەم سەرکەوتوو بن.